بەرزان خۆشەویستانەوە ئەم جاردە باسی وەرگێڕانی ڕستە راپۆرت تەنانەت سایتیشەکەین بە بەرنامەی گوگل ترانزلیت کلم کۆتایییە زمانی کوردی بۆ هات خۆشبەختانە کە زۆر سپاسی پێزانینەکەین بۆ ئەو کەسانی کە ماندوو بوون بە تایبەتی کاک بۆ کانجەف سەرەتا تۆ بەرنامەکە دابەزێنە گوگل ترانزلیت کە بەرنامەکە دابەزان چووکە هەنێک کەس دەڵێ من بۆم نەهاتووە بەرنامەکەشم دابەزانە بۆم ناتوە پێویستە بزانی وردە وردە بۆ هەموو کەسێکگیێت ئەگەر هەر بۆ شن نەهات سەبا بەرنامەکە دابەزێت پێتانەڵم چارەسەری چێکە بۆ ئەوی بۆت بێت سەرتا بە بەرنامەکە تەواو بێت چاوەڕێەکەین تا بەرنامەکە تەواو بێت ئەمە لە ئایفۆنە دوای لە ئەندرویدی شەباس یەکەم و لە کۆمپیوتەری شەباس یەکەم کە چون سایت وەرەگێڕیت چاوەڕێەکەین تاوا کرێتەوە ئستا ئەمە بەرنامەکەمان دابەزی ئەمە ترانزلیت چیەکەین ئەمە بەرنامەکەمان دابەزی لێرە ئەڵێ پێویستە ئیمێڵێک داخل بکەیت بە ئیمێڵێک یان لێرە پێت ئەڵێ چی یوس ترانزلیت وزاوت ئەنەکاون تۆ توانی بە ئیمێڵێک داخلکە بۆ من ئەمە ئیمێڵێکی خۆم داخڵەکەم پاشان لێرەدا ئەمە ئینگلیزی ئەمەش عەرەبیە توانی زمانەکە بگۆڕی بۆ هەر زمانەکە ئەتەوێت بۆ نوێستا ئەمە نووسین کوردیش سۆرانی ئەوە هەڵبژێریین پاشان چەند شتێکە توانی بکەیت لێرە سێتینگەکە ئەتوانی چی بکەیت ئەتوانی ئۆفلاین ترانسلیتەر بۆ نە زمانێک بەهین داوەندۆت کێ بابن بەس کوردی تیانە جارێ چکە کوردی نایانێ ئەتوانی خەتیش نەبێ بەکاری بێنی بۆ منە عەرەبی ئەتوانی زیادکەی داوەندۆدی کەی ئێستا ئێمە لە ئەچینەچینەوە هۆم لێرە بۆ نەتۆ ئەتەوی ڕستەیەک بکەیەوە بە کوردی لە بۆ نانووسی کوردیش کەڵچەر ئەمەێنی ئەم نووسینە ئەتەوی بکەوە بە کوردی کۆپیەکەی ئەچی لە ترانزلیتەرەکەی دانی یەکسەر لەێژ وتی پێیست پاشان چاوەڕێکی تا بۆ دەکاتەوە بە کوردی ئەبین کردیەوە بە کوردی پاشان ئێمە بەشی کامێرامان هەیە ئەبین بەشی کامێرە چالک نییا لە بۆ زمانەکەی تو جارە بۆ کوردی سۆرانی زیان نەوە بۆ ناگەبیکی بە کوردی کرمانجی یان عەرەبی ئێستا ئەگە بێت و هینەکە بێنی لە کامێراکەوە ئەڵێ ئۆپن کامێرا پاشان ئەلۆ پاشان تۆ چی بکە چۆ ئەم زمانە ئینگلیزیێنین ئەبینین ئەها بۆی کردینەوە بە عەرەبی ئەتوانی تێکستەکەش هەموو کۆپیکەی دوایی سوودی لێ بینی بۆ شوێنی کە بۆ کورتەلەن بۆ هینی شتیایەتی بۆ کوردی کرمانجی ینی بەس کوردی سۆرانی جارێ بۆی زیانە بۆ بەشی کامێرە لە داتۆ بۆی زیابێ هەر ئەو بەشەکەیەوە و ئەو وێنەی کە یان ئەو شتی کاتەوێ ئەیهێنیت بۆ منە ئێستا ئەمەهێنین ئەبینین هاوەری گەڕا بۆ کوردی کرمانجی پاشان ئەمە ئەوە بوو ئەتوانی تۆ بۆ هەر زمانێک بتێ و وەریگەڕی بە پێچوانەشە بۆ من ئەتوانی لێرە کوردی بکەی بۆ ئینگلیزی شتێکت کوردی بیکە بە ئینگلیزی پاشان ئەمە ئەوە بوو ئەگەر ئەشتوانی بۆ نمونە تۆ نووسینێکە لەسەر وێنەیەکە ئەتوانی بە بەرنامەی گوگڵەکەت دەریکەی پێشتر بەم بەرنامە سەبۆ نوێ من بەرنامەکەینەوە چیەکەین ئەم کامێراکەین پاشان لێرە ئەم نووسینە ئینگلیزیە دەریێنن ئەمە پاشان چیەکەین کۆپی تێکستەکەین تێکستەکەی پاشان سیلێکت ئۆڵ کۆپی کە کۆپیمان کرد ئێسامەی نووسینی سەر وێنەکەی ئەبینی ناو ترانزلیتەرەکە ئێستا دایانینەوە ئێمە لە وێنەکەەوە هێنامان پاشانێکی نەسەر کوردی سۆرانی ئێمە چیمان کرد لە وێنەکە و نووسینەکەمان دەری ناجا لە بەکارمان هێنایەوە پاشان ئێستا ئێمە گەبمێنێ لە سەفەریەوە ئەوە بکەین لە سایتی سەفەریەوە ئەنووسی چی translate.google.com ئەبینین لێرەش ئەتوانی هەمان شت بەکار بێنیتەوە لێرە زمانەکان هەڵبژێری بۆ منە ئینگلیزی بۆ کوردی هەمان شێوەیە ئەنی بەکارێنی ئەتوانی سایتیشی پێ بکەوە بە کوردی بەڵام سایتەکە تۆزی لێرە بە ئیزعاجیەکە ئەنی هەموو نووسینەکەم بە چاکی نایکە بۆ منە ئێستا ئەگەر ئێمە سایتێک بێنین ئەگەر سایتێک بکەینەوە لێرە بۆ منە CNN بنووسین سی ئێن سایتی سی ئێن بۆ منە
اگه بیت وام سایت بینین منو بیکن و با کردی و سایت اگه چی بکن بی بین لیره لیب سایت پاشان پیست یکین چاره یکین تا بمانکاتو با کردی اتر ایکاتو با کردی بلان مو کودم زور بچاکی ناکو کو کمپیتر ولی کمپیتر باس یکم کچون سایت اگه که با کردی همش لسفری بوله کرومیش همان شوه هر انوسی ترانسلیت گوگل دوت کم همان شده اگر براوسری کرومیش شده به ترانسلیت گوگل دوت کم همان رگاه ایسا لاندرویدی شده باس یکم با اوانی که بوان ناتو اتوان برنامه که بسنو دای بازینو بایم لسیتینگ اسیه جنرال پاشان ایفون ستوریج لن بشه بیسروه برنامه هینکت بسروه برنامه گوگل ترانسلیت را که پاشان دای بازینو یعن با دیه ورده و دوانی که بوان ناتو هر بوانی باشه بیس رو پاشان بچول اپسول داونلودی که و داونلودی که و انشالله کشو نبی با دیت ویدی شبه شوه یا سرطا تو اچی چیه که برنامه پلیستور را که و گوگل ترانسلیت دای بازینی چاره که تاکریت و لیره انوسی گوگل ترانسلیت پاشان استا اینستال یکین چاره که تطابه استا اما برنامه که که نوام بزنین بوی زیابوا لیره زمانه که من پیاله پاشان اما چی یکین زمانه که اگورین اسیم با کردیش یعن لسیر چه لسیر رو بنویسه کردیش این برنامه که من دابازانو بلام کردی سورانی تیانیه اسا اگه بنویسی کردیش من بس کرمان جگه تیه بلان پلنه که لده هتو هر بود زیابه و نیست بکرنانی شهر چونه هر او کوپیه که نوسی نکا پاشانسی لبرنامه که دانه و دیر لبرنامه که دانه و ایتر هر زمانه که دوی ورده که تو با کردی یان اتوانی که توش بونه پیچوانه اتوه اتوه بونه منه کردی بکه تو با انگلیزی نوسی نکا لیر دانه و دیر انبشه کامیرهش ام بشه خواره و یعن تو چیه که یعن ایمپورت اکیت یعن ایمپورت اکیت لنا موبایل که تاوینه اگه یعنی ایتر ایکی با ایکی وینه اگه یعنی و بوده که با کردی یعن به هر زمانه که تر بیت و نیسا ام ایمپورت اکین بلام کامیره اکین پاشان ایمپورت اکین وینه که یعنی لنا موبایل که من ام وینه یه این هر بوی اگره هر وشه که انگلیزی تیا به با دینه سیلیکت اولا که بانونه و نیسا میبینه که علب جرین وینی مبشه ویا با مانه که با کردی سا اگم سهم بکن این لخواه رو بای کردیم با کردی لده تو برو کردی سورانی زیاده بیت بلام تو اگر این برنامه که بود نهات بو کردی سورانی که چی بکه بیس روا چون بیست رو لسه شاشه نب چون سیتینگی موبایل کد چون سیتینگی موبایل کد باشم بشی اپس لهم موبایل که های بشی اپس اما بدوزه و باشم چون بشی او برنامه بدوزه و لیره لسه چاب گره بونه گوگل ترانزلیت بونه گوگل ترانزلیت باشم برنامه که بست رو لیره که دوزی دوله خواری خواری و نسه و چی ان اینستال که لیره سری تو برو لپلیستو ده بازینه و یان چاوره که حتی ابدیتی بوی لابدیتی ده هاتوه لابدیتی ده هاتوه بود زیاده به لیره اوه که پاشان چیز را که منج اپس آن دیوائیس لیره بزانه ابدیتی بوی وکو امانه اسلام ابدیتی هم بو هاتوه که ابدیتی بواد ابدیتی بکو زمانی کردی سورانیش بو زیاده یان اگر لسایت که بو بیکه بو کردی ابیب چیز سر بشی هین براو سری کروم بنویسه ترانزلیت گوگل دوت کم که اون نسی چاوره بتا کریتو لیره اتوانی به همان شیوا ابین این لیریا کردی سورانی که هست تو این چاره تا برنامه که باید تو این دیره بکاری بینی تنها وبسایتی شی پیکر تو بکردی وبسایت که تو این کپی کیو بیانی بایره وبسایت که باش وبسایت حالا بجایی پاشان لیره وبسایت که کپی کی پاشان او اکی چاره که تا وبسایت کرد بو کاتو بکردی الان به کاتی گیزو چاره که تا بطاعت یک کات بکردی چکا پی اسیت شوانی ام سینوکتی اپ کی تو بی که بشوی دیسکتوب
وكل شيء كمبيوتر اللي بيت وتوين برنامج جوجلش بكار فيني بو درنان نوسين ل وينيه كابون من تو استا وينيه كإنجليزي وهي تو نوسين أكيد بين إنجا بيك شكو كردي سوراني كي تيانية بشي أوشتي تيانية بشي وينه جاري بو زيان نبوا ونو استا أما أم وينيه هني ندرو شاوري كنتا إكاتو بو كردي ولم تا نوسين أكا تيكستا كهلب جيرين باشان تشي أكين سيليكت أولا كين همو نوسين أكا دياري أكين نسر وينكا باشان كوبي كاو كوبيت كرتو أتواني بسيلة هنا كيا بكاري بيني لبرنامج جوجل ترانزليتر كا بون اسما اگر كردي سوراني بو زياد بو از ور بيكي شما تواني داينينو بو مان ور غير يكسر اما لنا وين كيا در مان هنا خو كاميري تي اي بلام زاري كردي بو كردي سوراني كا بغي نايكا ام كاميري بس بو كردي كرمانجي كا اسال كمبيوتر شباس يكم كمبيوتر شابم شوي كاين شنو براوزر تبون كروم بي هاشتاغ بي ديال امسين translate google.com ها وش شو يسروا باو شو نسيم باشان اوكي دي اكين صار اكين تاك تقول لي رمي انجليزيه باشان لي رجا اگر ما نز ماني كردي حب جيرين لي تواني بشي خواروا بغير تاز ماني كردي ام سي كردي سوراني يكسر اي هني بوت باشان لي را اگر تي بي شک که با کردی بر من نه سعی من نوشی نکی انگلیسی من هیا بر من اما شاره کن تا کریت و نوشی نگه این کپی کن بر من ام نوشی نه باشه دسته که دهانی نو تو هر زمانی که دوی اتوانی بیکه پلام اما مجارب مبست من وبسایت وبسایت چون بکنم با کردیم بر من نه سعی وبسایت یک من هیا اما چهارمین وبسایت اکینو من کم وبسایت اگر کاتو با کردی وبسایت اگر کپی اکین الی ریا بشه وبسایت حالا بجیدین باشان دهنی نو کنترل وی که دام من نه و چهاره اکین تا وبسایت اگر بین دسر و نسا و کردی سو انگلیسی تو کردی سورانی چهاره اکین اکاتو با کردی ابینین سی که زیادی گوی کتن نتوره ها همی کردو تو با کردی کامل و صورتی که زیادیش یعنی اگر هندیک باشی نکرد با ورده ورده باشه کانی که جکاتو با کردی ولی من به صورتی که ببینین کردی و با کردی در هر زمانی که دوی تو تنها نسل رو زمان کن لی رو بگوری باز زمانی که تر بپی شانو بیان هر شبه بی مش لش شوازی لش سکو بیته بود در سویه به همون لعنت